ئەمڕۆ سلاحی ئێمە هەڵبژاردنە. ئێ تا سلاحەکەمان بەهێز بێ دیفاعمان زیاتر لە کایەکانی خۆمان پێکرێ. با ئەو سلاحەی بەدەستمانەوە کە هەڵبژاردنە بە توندی بیگرین، ئامرازێکە ئەمانگەیەنێ خزمەتێکی ئامانجەکەمان پێکرێ. برایانی بەڕێز لە پەرلەمانی کوردستانا شەش بین لە چوار باشترە. شەش بین ڕێ ئەگرین لەوەی کەوا هەندێ دام و دەزگامان عەرقەلەی بۆ دروست ببێ. لەبەرئەوە کاتێ چین دەنگ ئەدەین دە کەس بگەینە پەرلەمان دەبێ ئەوەمان لە نیەتا بێ کە ئەم کارەشمان بۆ خوای پەروەردگارە، ئەم کارەشمان بۆ خزمەتە بە ئاینەکەمان، ئەمەیش خزمەتێکە بە سەحوەی ئیسلامی، بە کاری ئیسلامیمان، ئەمەیش واجبێکە لەسەر شانمان کە ئەیکەین. لەسەر ئێمە جوهد و ماندووبوونە. لەبەرئەوە هەر لە ئێستەوە کە ناوەندەکانی دەنگدان کراونەتەوە هانی خەڵکی خۆمان بدەین. بەداخەوە هەندێک خەڵک دوای قسەی گەورە ئەکا، بەڵام لە هەڵبژاردنەکانە یان هەڵوێستی نەبوو یان بۆ خۆی نەچوو بۆ دەنگدان. ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی کوردستان هەموو کەس دان بەوەدا دەنا کە ئەم هەڵبژاردنە دەنگمان زیادی کردبوو، خەڵکێکی زۆر دەنگی پێداوین و ئەم جارە مەقبولیەتێک مەقبولیەتێک ڕەزامەندیەکی چاکی کۆمەڵی ئیسلامی کوردستان بە هەڵوێستەکانی لە نێو جەماوەرا هەبووە، لە هەموو شوێنێ هەستمان پێکردووە، درکمان پێکردووە. شاڵە بۆ کوردستان زیاترە بێ و ئێمە ئەوەی لە توانامانە بێ لەگەڵ هاوکارانمان لە حزبەکانی تر لە ڕێی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی کوردستانەوە لە ڕێی پەرلەمانی کوردستانەوە هەموو ڕێگریەکەکەین لە تەزویر، بەڵام ناشتوانین بڵێن تەزویر نابێ. بەس ئەم جارە دەبێ چاودێرەکانمان دەبێ بە گەرم و گوڕی بچنەوە سەر سنوقی دەنگدان. گرنگەوەیە من دەمەوێت پێتان بڵێم و خزمەتتان بکەم کە نابێ ئێمە لەبەرەوەی تەزویر لەوە کراوە واز لەمە بێنین. نا، بە گەرم و گوڕی ئەچینەوە سەر سنوقەکانی دەنگدان. ئەم ئەنجومەنە بە چاوەڕێی پشتیوانی ئێوەیە لە خوشک و برایان کە وەکو چۆن هەر چاوەڕێمان لێیان بووە سەرکەوتن بەدەست بێنن، ئینشاءڵا لەم هەڵبژاردنانەش سەرکەوتن بەدەست ئەهێنن.